ئەمە هەنسکی بێدەنگانەی باوکێکە بۆ مەرگی لەناکاوی کوڕە کوژراوەکەی. ئەمەش گریان و شین و شیوەنی دایک و هاوسەر و خوشکەکانی ڕێبەند فەرهادە کە درەنگانێکی شەوی یانزەی ئەم مانگە لە ڕووداوێکی پڕ تەمومژدا و لەبەردەم گردی زەرگەتەی مەکۆی سەرەکی گۆڕان کوژرا. دایکی ڕێبەند بە دڵێکی پڕ لە خەم و چاوی فرمێسکەوە داوا دەکات ڕێگە نەدەن بکوژانی کوڕەکەی بە سادەیی و ساکاری بۆی دەربچن و خوێنی بە فیڕۆ بڕوات. داوای چی ئەکەم داوای حەقەکەم خوێنی کوڕەکەم بە فیڕۆ نەچێ داواکەم لەو میلەتە داواکەم لەو حکومەتە بەڕێزە داواکەم لەو کەسوکارە بەڕێزە ئەو خوێنی ئەو کوڕە پیاوە کوڕە گەنجە بە فیڕۆ نەچێ مناڵێکی چوار ساڵی بەجێهێشتووە هەموو ڕۆژە تیتکەکانی کچەکەی ماجە کرد ئەیگو دایە ئێستا ئازانم جارێک چەند شیرینە بەخوا کیا ئەولیای بەخێوکە. هاوسەری ڕێبەند فەرهاد دەڵێت، من و ڕێبەند خاوەنی تاقە منداڵێک بووین کە تەنها تەمەنی چوار ساڵە. ئەو داوا دەکات ئەوانەی کچە چوار ساڵانە تاقانەکەیان بێ باوک کردووە، ڕووبەڕووی یاسا بکرێنەوە تا جارێکی دیکە هیچ منداڵێک بە دەردی کچەکەی ئەمان نەڕوات و هیچ خانەوادەیەکیش وەک ئەمان کوڕکوژراو نەبێت. من وەکو هاوسەری شەهیدێک، وەکو جەرگبڕێک، من کچێکی چوار ساڵم هەیە، ڕێبەر ڕۆی بۆ ڕێی خۆی پێشمەرگە بوو بۆ نانی خۆی ڕۆی بە ناحەق شەهید کرا ئەمەوێ ئەو جەلادانە بە زووترین کات بدۆزرێتەوە ئەو هەقەم بکەن شەهیدی ڕێ ڕزگاریە من چوار ساڵەکەی داوای باوکێکە. بزوتنەوەی گۆڕان ڕێبەند فەرهادیان ناوناوە شەهیدی پارێزگاری لە گۆڕان. لە مەراسیمەکەدا وتاری گۆڕان لەلایەن دکتۆر ڕەئوف عوسمان ئەندامی خانەی ڕاپەڕاندنی بزوتنەوەکە پێشکەش کرا و تێیدا جەختی لە سەروەری یاسا و پاراستنی سەقامگیری سیاسی پارێزگای سلێمانی و هەرێمی کوردستان کردەوە. هاوکات دوای ئیدانەکردنی ڕووداوەکە دووبارە داوای کرد ئەم کەیسە وەک کەیسێکی یاسایی لە ئەنجومەنی قەزا و دادگاکان لێکۆڵینەوەی لەبارەوە بکرێت و تۆمەتباران بە سزای خۆیان بگەن. بەهۆی سەروەرنەبوونی یاسا و هەبوونی چەک لە دەستی حیزب، زۆرجار لە کاتی قوڵبوونەوەی ناکۆکیەکان و بەرزبوونەوەی ئاستی گرژیەکان، چەک وەک بژاردەیەک دەستی بۆ دەبرێت، ئەمەش کارەساتی جەرگبڕی بەدوای خۆیدا هێناوە و لە دیارترینیشیان لە ڕۆژی شەشی دوانزەی 2005 لە کاتی بانگەشەی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق هێرشکرایە سەر بارەگاکانی یەکگرتووی ئیسلامی لە بادینان، بەو هۆیەشەوە چوار سەرکردە و کادری باڵای یەکگرتوو شەهید کران. هەروەها کاتژمێر یانزە و 42 خولەکی شەوی سی نیسانی ساڵی 2014 لە کاتێکدا هەموو لایەنەکان سەرقاڵی کۆکردنەوە و جیاکردنەوەی دەنگەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق بوون، چوار کەس لە نێوجەرگەی پایتەختی هەرێمی کوردستان بە شێوەیەکی دڕندانە و چەتەئاسا پەلاماری محەمەد عەزیز پاسەوانی بارەگای مەڵبەندی سێی هەولێری کۆمەڵی ئیسلامیان دا و تیرۆریان کرد. بە بڕوای چاودێرانیش سەروەربوونی یاسا و داماڵینی حیزبە دەسەڵاتدارەکان لە چەک و لە جێی میلیشای حیزبی دروستکردنی هێزی یەکگرتووی نیشتیمانی دەتوانێت بنەبڕی ئەم تیرۆر و تۆقاندنانە بکات. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.